بڕگەکاندا بیکەین. بەڵێ ئەمڕۆش باس لە بابەتێک ئەکەین چۆن مناڵەکانمان پەروەردە کەین، مناڵەکانمان چۆن بە شێوەیەکی تەندروست و دەروون دروستیش پەروەردەیان بکەین، چۆن ئامادەیان بکەین بچنە ناو کۆمەڵگاوە و لە ناو کۆمەڵگادا جێ و قورسایی خۆیان هەبێ. بێگومان ئەمەش یەکێک لە کاریگەرترین ئەو ڕەفتارانە یاخود ئەو پەروەردانە کە دەیکرێن دەگەڕێنەوە بۆ دایک و باوک. دایک و باوک چۆن پەروەردەی مناڵەکانیان بکەن لە ماڵەوە و هەروەها چۆن ئامادەیان بکەن کە بچنە قوتابخانە، بچنە زانکۆ یاخود بچنە سەر شەقامەکان، لەگەڵ ئەوەشا کاریگەری مامۆستا لەگەڵ قوتابیەکانا چۆن دەبێت کە بگەن بەوەی کەسێکی تەندروست، کەسێکی باش پەروەردە بکەن بۆی جێی دەستی دیار بێت لە کۆمەڵگادا و هەروەها کە ئێمە دەڵێین جێی دەستی مەبەستمان ئەوەیە کە خزمەتی کۆمەڵگا بکا بە شێوەیەکی باشتر. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز ئیسڕا سەرحان ماستەری پەروەردەییمان کردووە لە زانکۆی کەرکوک. مامۆستا بەخێر بێی، بەیانی باش. بەیانی ئێوە باش، سپاستان ئەکەم. مەمنون. سەرەتا یەک سیڤیەکی خۆتمان بۆ باس کەی. بەڵێ، من ناوم ئیسرایە، ئیسراء سەرحان، ماستەرم هەیە لە دەروونناسی پەروەردەیی لە زانکۆی کەرکوک وانە ئەڵێمەوە. بەڵێ مامۆستا با سەرەتا باسی ئەوە بکەین گرنگی بوونی ژینگەیەکی تەندروست بە تایبەت لە نێو ماڵە ئەمە یەکەم قۆناغ ینی منداڵ کە تێیدا پەروەردە بێت و گرنگی ئەوەی کەوا پەیوەندیەکی پتەو هەبێت لە نێوان دایک و باوک و ئەو منداڵە بۆی کەوا ئەو منداڵە هیچ شتێک نەشارێتەوە لە دایک و باوکی بۆی کەوا پەیوەندیەکی پتەویان هەبێ و بتوانین کەوا هەم لە ڕووی جەستەی و هەم لە ڕووی مێشک و دەروونیشەوە منداڵێکی تەندروست پەروەردە بکەین هەر بۆیە گرنگی ژینگەیەکی تەندروست لە نێو ماڵ و خێزانەکان تاکو چەند گرنگە؟ زۆر چاکە وەڵا ئەو پرسیارانی کەوا کرد هەمووی ئەگەر بە دەقیقی جواب دێتەوە هەرێکە و وەڵامێکی خۆی هەیە کاتێک ئێمە باسی پەروەردەی مناڵ ئەەکەین سەرەتا بێت تیشک بکەینە سەر کێ سەر دایک و باوک چونکە مناڵ لە کێوە فێربی لە دایک و باوکۆ فێربێ ئەو دایک و باوکەش ژینگەی تایبەتی خۆیان هەیە هۆکاری سەرەکیمان زۆرە سە بۆ نمونە هەنێ شت هەیە بۆ ماوەییە هەنێ شت هەیە یعنی لە باوە پیرانەوە بانێت هەنێ شتێ ژینگەیمان هەیە بەڵام پەروەردەیی پەروەردەی زۆربەی زاناکانی دەروونناسی تشکیان لەوە کرێتەوە کە شێوازی پەروەردە و شێوازی کەسایەتی مناڵ ئەوە شتێکی ژینگەییە واتە مناڵەکە وەری ئەگرێت لە چواردەورەکەی چواردەوری مناڵ کێ زیاتر دایک و باوکی چونکە کەسایەتی مناڵ لە چ کاتێکا جێگیر ئەبێ لە چ کاتێکا بۆ نمونە کەسایەتەکەی بەم شێوەیە بۆ نمونە زۆر زۆر عینادە زۆر زۆر توڕێ زۆر زۆر لەسەر خۆیە هەر کە هەر ینی لەلایەنێکی توندوتیژی هەر کەسایەتێکی هەبێ ئەگرێتەوە بۆ ئەگەرێتەوە بۆ شێوازی پەروەردەکەی لە چ کاتێکا دیاری ئەکرێ پێ ساڵی یەکەم عادەتەن پێ ساڵی یەکەم کێ بەرپرسە لەم لەم کەسایەتی ئەم مناڵە بەتایبەت تەنها دایک و باوکە بۆ لەبەرئەوەی جارێ داخلی ژینگەی دووەم نەبووە ژینگەی دووەم هاوڕێیە چونکە لە دوای پێ ساڵی ئەڕواتە ناو لە ڕۆزەوە دەست پێکا لە ژینگەی سێیەم قوتابخانەیە ئینجا دوای ئەوە ڕاگەیاندن ئەمانە هەمووی ڕۆڵی هەیە بەڵام سەرەکیەکەی کەوا زۆر زۆر سەرەکیە لە کێو دەست پێکا لە دایک و باوکەوە دەست پێکا ئیتر اعتمادەکە لەسەر دایک باوک بۆ نمونە دایک باوکەکە شێوازەکەی چۆن بێ مامەڵەکردنی چۆن بێ لەگەڵیە بە هەمان شێوە ئەو جۆرە کەسایەتیە دروست دەکا. بۆ نمونە ژینگەی ماڵەوە چۆن بێ؟ ژینگەی ماڵەوە هۆکاری زۆر زۆرە. سەرەتا بۆ دایک باوکەکە دەست پێکەین چونکە پەروەردە لە کێ دەست پێکا لەوانەوە دەست پێکا کەسایەتی ئەوان ئایا کەسایەتی ئەوان چۆنە ئەوانش گەڕێتەوە بۆ کێ بۆ دایک و باوکیان واتە چۆنە لەی نەوە بەنەوە ئەڕوا بەس ئێمە ئەبێ تاڕادەیەک بیگۆڕین چونکە نابێ جیل بۆ جیل خۆتەزانی پێنج ساڵ جارێ دە ساڵ جارێ شتەکان بە بە گشتی ئەگۆڕێ ڤە ژینگەکەی چۆن هینەکەی یەک سەرەتا بێ هەڵبژاردنی کەسی ڕاست بۆ نمونە هاوسەرێکی ڕاستی چونکە هاوسەری هاوسەرێکی باش یاخود کەسێکی باش هەڵبژێری ئیعتیماد دەکاتە سەر چی کە نفسیەتی کەسەکە دەروونی ئەو ئەو دوو کەسە تێگەیشتنی ئەو دوو کەسە کاتێ ئەو دوو کەسە تەندروست باش بوون بێگومان ئۆتۆماتیکیەن مناڵەکان تەندروست باشە بوون ژینگەیەکی تا بلێی ئارام و ڕۆشنبیرانە پەروەردە ئەکرێن. زۆر باشە با باسی پێنج ساڵی سەرەتای مناڵت کرد ئەتوانین دابەشکاریە بکەین لە نێوان ئەم پێنج ساڵەیە بۆ نمونە ساڵی یەکەم مناڵ کە تازە پاگرێ تازە قساکە چ پەروەردەیەک چ ڕەفتارێک لە بەرچاوی گونجاوە بۆ ساڵی دووەم بە هەمان شێوە بۆی ئێمە بتوانین لەبەرەوەی ئێمە قسە لەسەر مناڵەکەی نەمانەوێ کۆمەڵگایەکی تەندروست بەرهەم بێنین. بەڵێ. زانایەک هەیە بە ناوی ئافرەتێکە ماریا مۆنتۆسۆری. ماریا مۆنتۆسۆری ئەو تەمەنەی کرۆتە دوو دوو بەشەوە یەکەمەوە لە سفرەوە تاکو سێ ساڵی یعنی لەو لەحزەی کەوا لە دایکە بێ ئەڵێ مناڵ هەر شتێک فێر بوو هەتا سێ ساڵی بەبێ هەوڵدانە بەبێ ئاگابوونە یعنی تەرکیز لە شتەکە ناکا بۆ نمونە ئەڕواتە ڕێوە. ڕۆشتن کەس فێری ناکا بەڵام یەک جا دوو جا سێ جا هەوڵەدا قسەکردنە هەوڵی بۆ نادا بەڵام لە دوای ئەوەوە ئەو شتانەی فێرە بێ تاڕادەیەکی زۆر بە ئاگایە بۆ نمونە شتێک ئەشکێنێ لە سەرەتا مەسەلەن شتێک ئەکەوێنێ نازانێ بێ ئاگایە مەسەلەن دەستی بەرێکە بەڵام دوای ئەوە مەسەلەن ئاوا شتێک ئەشکێنێ مەسەلەن سەیرێکی ئەگەر تێبینی بکەی سەرێکی کاتێک کە تووڕە بووە بۆ نمونە دایکی لێدا ئەچێ چێکە ئەو ناتوانێت لە دایکی بدا ئەو ئەو قوتی نیە بۆ نمونە لە بە قەبارە لەو گەورەتر بەهێز لەو بەهێزترە فەچیەکە لە زەرەر بە چواردەوری ئەگەیەنێ بۆ نمونە ئەگەر مناڵێکی بچووک هەبێ یاخود کەرستەی ناوماڵ ئەگەر تێبینی کەن زۆرجار دایک و باوک ئەناڵێنن بەسەر چی بەسەرێکەوە مەسەلەن ناو ماڵەکە پیسەکرێ یاخود ئەو یاریانی کەوا لە هینە ئەشکێنێ بۆ لەبەرێکەوە ئینتقامەکە بۆ تۆڵەی خۆی ئەسەنێتەوە لە شتی چواردەوری ف ئەو لە دوای لە سێ لە سێ ساڵ بەدواوە هەتاکو شەش ساڵی تا ڕاددەیەکی زۆر ئەو مناڵە بە ئاگایە بە ئاگایە کە چی ئەکات. کەواتە مامۆستا بابەتێکی تر هەیە imitate یاخود imitation ئەویش لاسایی کردنەوەیە لاسایی کردنەوە ئاخۆ ئەو لە چ تەمەنێکە یانی لە بۆی کەوا دایک و باوک لەو تەمەنەیە کە منداڵەکەیان لەو تەمەنە بوو ئاگادار بن کەوا هەندێک هەڵسوکەوت و مامەڵە هەیە لە بەردەمی نەیکەن بۆی ئەو منداڵەش دووبارەی نەکاتەوە ئەگەر تووڕەبوون بێ ئەگەر جنێودان بێت و هەتا دوایی. بەڵێ سێکە خۆی تەقریبەن لە تەمەنی شەش مانگی بەرەو سەرەوە وردە وردە هەنێ شتی بچووک هەیە لاسایی ئەکاتەوە لە تەمەنی سێ ساڵی کاتێک کە سەرەتا زمان ئەگرێ بەو وشانەی کەوا فێری بووە ئەو وشانەی کەوا زۆرترین کات فێری بووە واتە لە تەمەنێکی زۆر زۆر بچووکە بگرە هەنێک شت هەیە بۆ نمونە قسەکردنا بەڵام هەنێ دەروونی منداڵ هەیە لەناو سکی دایکیەوە هینەبێ بۆ نمونە حاڵەتی توڕەبوونە حاڵەتی دڵەڕاوکێیە سەرەکی مناڵەکە لە دایک بووە ئەو حاڵەتانی هەیە بۆ بۆ نمونە ئەڵێ من ژینگەکەی ماڵەوە بووم زۆر زۆر باشە هیچ کێشەیەکم نییە بەڵام کاتێ دایکی مەسەلەن لە کاتی دووگیانی زۆر زۆر توڕە ئەبێ ئۆتۆماتیکی یان ئیفرازاتی گیانی هەموو تەسیرەکە لەو کۆرپەلەی ناو زگی دایکی واتە لە ناو سکی دایکیەوە پەروەردەکردن دەست پێکا هەتاکو تەمەنێکی نادیارەوە. زۆر باشە زۆر کات دەبینین لە ماڵەکان مناڵێک تۆزێ جوڵەی زیاترە یاخود ڕەفتاری جیاوازترە چ کاتێک مناڵ ڕەفتاری تێک دەچێت یعنی ڕەفتارەکەی کە نەگونجاوە بێت نەشازە بێت و لەگەڵەوەشا چۆن چارەسەری بکەین هیچ تەمەنێکی لەو پێ ساڵی مەبەستم پێ ساڵی سەرەتایە کە ئێمە پەروەردەی مناڵەکەین ئەزانی چۆنە بۆ نمونە ماڵێک دوو مناڵ سێ مناڵ هەیە خوای گەورە بە شێوەیەک دروستمانی کردوە هیچی لە هیچی ناکا هەر یەکە و توانایەکی داوە پێ هەر یەک و هینێک و عادەتەن یعنی پێوەر نییە 100% بەڵام ڕێژەیەکی زۆر بگرە 70% دایمەن مناڵی یەکەم لەسەر خۆترە مناڵی دووەم چاوکراوەترە مناڵی دووەم جوولەی زیاترە حەڕەکی زیاترە چۆن یعنی بە کوردەواری خۆمان هار و هاچترە بۆ لە بەرەوەی سەرەتا دایک و باوک یەک مناڵیان هەیە کاتی خۆیان 100% ئەدەنە کێ ئەدەنە مناڵی یەکەم گرینگیەکی زۆر چونکە خۆشەویستیەکی زۆر زۆریان هەیە بۆ مناڵی یەکەم 100% مناڵەکە یەکەم ئینجا ئەو گرینگیە زۆرە ئەبێتە چی ئەبێتە شتێکی خراپ سلبی شتێکی نەرێنی بۆ ئەو مناڵە بۆ لە بەرەکە گرینگیەکی زۆر و ئیهمالکردنێکی زۆر بە هەمان شێوەی لەگە بەڵام بۆ مناڵی دووەم تا ڕادەیەکی زۆر ئەزموون وەرەگرێ چۆنە لە کەمێ زۆر گوێ پێنادا زۆر هینی ناکا فسێرەکەی لە مناڵی یەکەمەوە فێرە بێ مناڵی دووەم عادەتەن ئەو شتێکەوە باست کرد جوڵە و شتی زیاتر دایم لە مناڵی دووەمەوە ئەیبینیت ف چۆن چارەسەری ئەەکەی کێشە نییە ئەزای چۆن تا حدێکی زۆر جوڵەی مناڵ زۆر ئاساییە بۆ لە بریکە خی گەورە هێزێکی وای داوە پێی ماندوو نابێت یعنی زۆر زۆر ئاساییە گەر مەسەلەن شەو لە بەیانیەوە تا ئێوارە جوڵێکی زۆر کاڕاکە زۆر تەبیعیە بەڵام کاتێک کە ئەگاتە شتێکی کە بۆ نمونە کە قسەی لەگەڵەکەی ئاوڕت لێ ناداتەوە کە جولەکەی بێ حەدە یەعنی ڕاناوەستێ بۆ نمونە پێنج دەقە ئەتەوێ لەسەر شتێ تەرکیز کا ناتوانێ تەرکیز کا لەو حاڵەتە ئەوە ئەبێ بیبەی بۆ لای پزیشکی تایبەت بە خۆی و ئەوە ڕاستەکەی هەموو کەس ناتوانێ هینکە بۆ نمونە لە لە کەرکوک لەوانەیە چەند کەسێک هەیە بتوانێت دیاری بکە ئایا ئەمە ئۆتیزمە ئایا ئەمە فرط الحرکەیە جولەیەکی زۆری هەیە ئەو کات ئەتوانی دیاری بکەیت. بەڵێ مامۆستا بۆچی ئۆتیزم و ADHD و ئەو بابەتانە لە ئێستا زیاترە بەراورد بە ڕابردوو سا هەر کەسێک هەڵەسێ ئەڵێ من ADHD م هەیە یاخود ئەڵێ منداڵەکەم ئۆتیزمی هەیە یاخود منداڵەکەم گۆشەگیرە یاخود بۆ نموونە کۆمەڵایەتی نییە ینی هۆکارەکەی چیە کە لە ئێستا ئەم بابەتانە زیادی کردووە خۆ پەیوەندی هەیە بە تەکنەلۆژیا و بابەتانی ترەوە یاخود شێوازی پەروەردەکردنی ئێستا جیاوازە؟ بەڵێ ڕاستەکەی من نامەوێت باسی شتێکی لەو شێوەیە بکەم بەڵام تا ڕادەیەکی زۆر ئەو شوێنانەی کەوا تایبەتن بە مناڵی ئۆتیزم ئەو مناڵانە ئۆتیزمیان نییە. بەداخەوە بۆ لایەنی مادیەوە ئەو شتە ئەکەن بۆ نمونە تەشخیص دەکەن وەک پێشتریش وتم وتم ئەو شتە ئاسان نییە یعنی تۆ دیاری بکەی ئەم مناڵە ئۆتیزمی هەیە ئایا ئەمە ئەی چۆنە لێی تەحلیلاتی زۆر زۆر هەیە ئەبێ چەند دکتۆرێ چەند پسپۆرە هینیکە ئینجا دیاری کەی ئایا ئەم مناڵە هینە بەعزێک هەیە بۆ نمونە مناڵەکە خۆی جوولەی زۆرە خۆی تاقێکی زۆری هەیە ئەچێ ئەلێ نا ئەمە مناڵەکەی تۆ ئۆتیزمی هەیە بۆیە ئەسە سەیرەکەی زۆربەی شوێنەکان زیاد کراون بۆ نمونە پێشتر لەوانەیە لە شاری کەرکک یەک تەنها یەک شوێن هەبێ یەک قوتابخانەیە کە بۆیە بۆ ئەو کەسانە ئێستا سێرەکی لە هەموو گەڕێکێک چەند قوتابخانێکی و هەمووشی بەرامبەر پارە ئەکرێ و بۆچی گۆشەگیرە زۆربەی ئەوانە هەنێ جا چۆنەڵی لە کەساتی دایک و باوکەکەەوە وەری ئەگرێت بۆ نمونە سێرەکەی باوکەکە دایمەن بێدەنگە یاری لەگەڵ ناکە هینی لەگەڵ ناکە دایمەن بە تەنهایە فە ئۆتۆماتیکیان بە تایبەت کۆر زۆر ئەچێتەوە سەر باوکی سێرەکە خۆ حەزەکا گۆشەگیر بێ حەز ناکا لەگەڵ کەسا تێکەڵ بێ بەڵام ئەمە شتێکی تەندروست نییە چونکە بۆ کاتێک کە گەورە ئەبێ تووشی کێشە بێت چونکە تۆ ئەبێ بیرکەیتەوە کە ئەمە تێکەڵ بە کۆمەڵگا ئەبێ و خاڵێکی تر زۆر زۆر گرنگە بۆچی گۆشەگیر ئەبن مۆبایلە یعنی تۆ ئەو مۆبایل ئەدەیتە دەستی بە لەوانەیە دە سەعات ئەم بەم شێوەیە جوولە نەکە ئەو ئەو هێزەی کەوا ئەو وزەی کەوا لە ناو لەشێتی هەمووی چۆنە لێ ئەمرێ لە ساڵی یەکەم بۆ نمونە دایکەکە بۆ نمونە مەجالی نییە کاتی نییە لەگەڵ مناڵەکەی بێ فە ئەم مۆبایلی ئەداتی ئەلێ بۆی کە من ئیشەکانم تەواو ئەو مۆبایلی داتێ من جارێ بێ تاقەتم ئەو مۆبایلە داتێ با بخەوێ ئەمانە هەمووی کۆبێتەوە لە ساڵ یەکەم ینی بیستومە مەسەلەن لە شەش مانگیەوە ئەڵێ مناڵەکەم ئەزانێت بڕاتە سەر هەموو شتێ ئەمە ئازایەتی نییە تۆ ئەم مناڵە چۆنە لەی ئاڵودە ئەەکەی بەو مۆبایلە کاتێ مەسەلەن ساڵێ دو ساڵ ئەم مۆبایلە هین بۆ ئۆتۆماتیکیان کەساتێکی چۆن دەرەچێ گۆشەگیر دەرەچێت. بەڵێ مامۆستا ببورە وەرە پرسیارە بەڵێ. ئەم پرسیارە ینی بەڕاستی بەلامەوە گرینگە چونکە لە ماوەکانی ڕابردوو هەندێک لە زاناکان دەرکەوتن ئەڵێن مرۆڤەکان بە شێوەیەکی گشتی کەسانی کۆمەڵایەتی و فزوڵین کەواسە کە تۆ کەسێکی گۆشەگیر بووی کۆمەڵایەتی نەبووی ئەمە هەڵەیەکە لە تۆیا خۆ ئەمە تاکو چەند ڕاستە؟ بەڵێ بە تەئکید ڕاستە خوای گەورە بەو شێوەیە دروستمانی کردووە هەموو زاناکان هاوڕان لەگەڵ ئەو شتە کە مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە بە سروشتی کۆمەڵایەتی ڕاستە لایەنی توندوتیژیشی هەیە بەڵام بە گشتی کۆمەڵایەتیە چی وای لێ ئەکا بەردەوام بێت چی وای لێکا بوەستێ ئەو کۆمەڵاتە ژینگەکەی پەروەردەکەی ئایا تۆ چۆن مامەڵە لەگەڵ مناڵە کردووە وای لێکەی کۆمەڵایەتەکە لایەنی کۆمەڵاتەکە و بە هەمان شێوە بمێنێت یاخود زیاتر بێ کەسێکی زۆر زۆر کۆمەڵایەتی بێ یاخود وای لێکی ئەو کۆمەڵایەتیە چۆنەلی بکوژێ واتە پەروەردە ڕۆڵێکی زۆری هەیە بۆ کوشتنی ئەو لایەنە چونکە بە سروشتی مرۆڤ وایە مرۆڤ کەسێکی کۆمەڵایەتیە بوونەوەرێکی کۆمەڵایەتیە. زۆر باشە باسی مۆبایل و شتی واتان کرد ئایا کاتێک کە من مۆبایلەکە دەمە دەست مناڵەکە ئەو هێزە لە ناویا قەتیس ناکەم ڕای ناگرم کاتێک کە مۆبایلەکەی لێسەنی زۆر کات ئەبینین هاوارێک شتێک ئەشکێنێ واتە من هێزەکەی لێ کۆ ئەکەمەوە لە کاتێکە ئەیتەقێنمەوە هەر بەدەستی خۆشم ئەمە چی بکەم ئەم هێزە دابەش کەم نەتەقێتەوە. دابەشی کەی نەتەقێتەوە من بەڕای من بە بیروبۆچۆنی من خوار پێ ساڵ وەلەو دوای پێ ساڵیش بەڵام گەیشتونەتە یعنی سەردەمێ ئەبێ هەر بدرێتێ خوار پێ ساڵ بە هیچ شێوە نەیدەیتێ چۆن نەیدێتێ سەرەتا تۆ خۆت نابێ بەکاری بێنی دایک و باوکەکە یعنی مۆبایلەکە بەکارەهێنی ئەتەوێ مناڵەکەت بەکاری نێنێ شتی وا نییە مناڵ لاسایی ئەکاتەوە ئەوە یەکەم دوو جێگرەوە یعنی مۆبایلەکەی نادەیتێ چی لێ چێ دەیتێ ئەی نابێ جێگرەوەی هەبێ نابێ دانیشی لەگەڵ یاریکەی ناوێ یاری هینیکە بۆ نمونە ئێستا یاری هەیە بۆ لە یوتیوب ئەتوانی دەریکەی پارە ناک بۆ بە مقەبا ئەتوانی شت بکەی شتێکی هەنێ یاری هەیە جوڵەیە ئەتوانی مەسەلەن لەگەڵ مناڵەکە لە ناو هین زۆر ئاسانە نە نە پارەیەکی زۆر سەرفەکەی نە کاتێکی زۆر تەنها و نە چێژی ئەبینی کاتێک کە تۆ مۆبایلەکەی لەسەنەی ئەبێت جێگرەوەی ئەوەی هەبێ کە تۆ دانیشی لەگەڵ یا یاری بکەی دانیشی لەگەڵ یا وێنە بکێشی قسەی لەگەڵ کەی چیرۆکی بۆ بخێن بەڵام بەداخەوە ئەم شتە کاتێک کە باسی ئەم شتاکەین کەسانێکی زۆر زۆر هەیە ئەڵێ ئێمە خۆ کاتی خۆمان دایک و باوکمان وانە بوو بەڵام بۆ ئێستا جیل بە دوای جیل ئەگۆڕێ ئایا سەردەمی ئێستا وەکو سەردەمی پێشوو وەکو ئێستەیە؟ نەخێر زۆر شت هەیە ئەگۆڕێ. بەڵێ مامۆستا بووی کەوا منداڵەکەمان لە دواڕۆژا خاوەنی کەسایەتی خۆی بێ و سیقە و باوەڕی بە خۆی بێ و بتوانێت کەوا ڕووبەڕووی ئەو کێشە و گرفتانە بێت کە ڕووبەڕووی بێتەوە لە نێو کۆمەڵگەیە چی بکەین لەو تەمەنەیا چی بکەین چۆن ئەو منداڵە پەروەردە بکەین ئاخۆ ئەمە لە تەمەنی هەروەک خۆت ئاماژەت پێکرد سفر بۆ پێنج ساڵە یاخود بەڵێ. دواتر ئەم سیفاتانە لەوە دەرئەکەوێ دەربڕینی خۆشەویستی لەلایەن دایک و باوکەوە بە بەڵێ. هەمان شێوە تاکو چەند پێویستە؟ بەڵێ پەندێکی پێشینان هەیە ئەڵێ خوشیری تا پێری. ئەو پێنج ساڵەی یەکەم بنەمایەکە، دوای ئەوە ڕەنگە بتوانی بەڵام 50% لەوانەیە کەمتریش 20% ئەتوانی ئەو مناڵە بگۆڕی. کاتێک کە مناڵەکەت گەیشتە تەمەنی یانزە ساڵ دوانزە ساڵ ئەو کات ئەستەمە ئەو کات کێشەکان دەست پێکە. ئەگەر ئێستا تێبینیکی چەنێ دایک و باوک هەیە کێشیان هەیە لەگەڵ مناڵی هەرزەکار. مەلێ بە قسەمان ناکا هیمان ناکا ئەگەڕێتەوە بۆچی خۆ مناڵەکە هیچ کێشەیەکی نییە خۆ مناڵەکە چۆن ئەلێن مناڵێکی ساڵح نیە نەخێر مناڵێکی ساڵحە بەڵام ئەگەر بگەڕێتەوە بۆ یعنی بۆ دواوە بیر بکەیتەوە چۆن مامەڵەت کردووە هەمان مامەڵەی تۆیە ئەو تو توندوتیژیەیە ئەو کات مناڵ بوو نییە توانێت بەسەر تازا بێت بەڵام ئێستا هەمان مامەڵەی تۆیە دووبارەی ئەکاتەوە. زۆر باشە بابەتی مناڵ پرسیار زۆر لە خۆی هەڵەگرێ خۆمان بە مناڵیە تێپەڕیوین لەوانێ زۆر شتە بێ دووبارەمان کردبێتەوە. باشترین ڕەفتار بۆ مناڵ کە ئامادەی کەین بۆ قوتابخانە لەبەرئەوەی ئێمە پێنج ساڵەکەی یەکەم لەگەڵیا بووین بەڵێ هاوکار بووین هەموو سزا و پاداشتەکانمان جێبەجێ کرد هەوڵماندا یەک تەربێتیش بێت دوو تەربێت نەبێت لای نەن و لای باپیر و لای مام و لای خاڵ و نازانم ئەم بابەتانە لە کۆمەڵگای ئێمە زۆرە لە بەرەوەی ڕاستوانی بڵین کۆمەڵایەتیەکی چڕین ئێمە تا ئێستاش لەخوا بەزیاد بێ شتە زۆر زۆر باشە بەڵام چی بکەین پەروەردەی کەین لە شەرم شەرمی نەمێنێت شەرم نا بەو مانای کە ببورن بێ حیا بێت یان دەم درێژ بێت وەنیە شەرمی نەمێنێت لە شتەکان نەترسێت لە شتەکان نەترسێت بەڵێ پرسیارێکی زۆر زۆر جوانە سەرەتا بێ بزانی چۆن مامەڵاکەی لەگەڵ ئەو مناڵە یەکەم شت بەراوردی مەکە بە هیچ مناڵێتر خی گەورە بە شێوەیە دروستی کردو ئەو مناڵە بە شێوەیە ئەو مناڵە بە شێوەیە دروستی کردووە خوای گەورە هەریەکەو شتێکی داوە بەراوردی مەکە بزانە هاوڕێکەت چۆنە بزانە هاوڕێکەت ئەوەی کردوە بۆ هاوڕێکەت ئەوە نا کاتێک کە تۆ بەراورد یەکەی 50 لە سەتی ئەو متمانە بە خۆبوونەی کەوا باست کرد چۆن متمانە بە خۆ ئەو متمانە بە خۆبوونە ئەشکێ ئۆتۆماتیکیەن چییە خۆی بەکەم ئەزانێ کاتێک کە خۆی بەکەم ئەزانێت لە ناو کۆمەڵگە ناتوانێت قسەکان تا ڕادێکی زۆر شەرمێکی ئەبێ بۆ نمونە مەسەلەن ئەیەوێ شتێک بڵێ دوای بیرەکاتەوە نەخێر من دایکم لەسەر ئەو شتە زۆر زۆر ئیهانەمی کرد قسەی پێ بکرد هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ تۆ وای تۆ وای تۆ وای تۆ وای ڕاستە هەموو مناڵێکە بگرە هەموو مناڵێ 50 لە سەدی باشی هەیە خی گەورە دابێ 50 لە سەد خراپە خراپ نییە بەڵام ئێمە چۆن لێ خراپ ئەیبینین ئێمە ئەمانە دایک و باوک ئەوێ وەکو 20 ساڵێک مەسەلەن مناڵێکی چوار ساڵ مناڵێک وەکو 20 ساڵێ مامەڵەکە هیچ حرەکی غەڵەت نەکە هیچ شتێک نشکێنێ هیچ قسەیەکی غەڵەت نەکە شتی وا نییە. فە کاتێک کە تۆ بەراوردی ئەکەی و بیروڕای وەرناگری بەردەوام سەرزەنشتی ئەکەی و کاتێ شتێکی باش ئەکا نایهێنیتە پێش چاو خۆت ئۆتۆماتیکەن ئەو مناڵە چێ دەرێ کەساتێکی هین لاواز لە دەرچێت کەساتێکی لاوازی زۆر شت لە دوای خۆ ترس ئەتێ مناڵێکە بێ ئەترسێ مناڵێکە بێ کۆمەڵاتی نەبێ مناڵێکە بێ شەرمن دەرەچێ زایدەن و شتێکە زۆر زۆری لە دواوە بێ بۆ لە بەرەوەی کەساتەکەی لاواز کردوێتەوە. بەڵێ مامۆستا زۆرێک لە دایکان و باوکان دەناڵێنن بەدەستەوەی کە منداڵەکانیان لە شوێنان و تەنانەت لە ماڵەوەش ڕێزیان ناگرن و ڕوبەڕیەوە بن کە ئەین چۆن بڵێ تەریقیان ئەکەنەوە بەڵێ ئەوەی کەوا وەڵامیان ئەدەنەوە یاخود پێڵێت شتێکی پێڵێ بە قسەی ناکات چۆن ڕوبەڕی ئەو بنەوە دایکان و باوکان کە ئەو منداڵە ڕێزیان بگرن ئەزانی چۆن مناڵ ناتوانێ متصنع بێ دروستکەر بێ خۆی دەرخا کە کەسێکی باشە بە سروشتی خۆیەتی لە ماڵ بێ لە دەرەوە بێ لە کۆمەڵگا بێ لە بەرزترین شوێن بێ مناڵە سروشتێتی هینی ماڵەوەیە فەتۆ بێ چی لێ بکەیت تۆ بێ لە ماڵە ئەو شتانەی فێرکەی ڕفتاری ماڵەوە ئەباتە دەرەوە من ئێستا بە خوێندکارەکانم بەردەوام ئەڵێم ئێوە بۆ نمونە چل پەنجا خوێندکارن واتە چل پەنجا خێزان لێرەیە 50 پەروەردە 50 بیروڕا لێرانەیە فمنەوێ هینی هەر هەمووی بکەم و کاتێ چۆن هاوکاریەکەی ئەوە ئەبێ لە ماڵەوە چۆن ڕفتاری لەگەڵەکەی بێگومان جوێنی پێدەی دوو لە ڕوتان بەردەوە ئەوش لە درۆ بە تەکید یا جوێن بە خەڵکەدا یا قسەی ناشرین بە تۆ ئەکا بۆ لە برێکەوە لێی ئەدەی ئەگەرێکی زۆر ئێستا مناڵ هەیە لە دایکێدا ئەو حرەکەیە ئەو دەسەکەوالێکە لە کێوە فێر بووە دووبارە گڕە باوکی دووبارە سێبارە چواربارە ئێمە لە دەروونناسی چیمان هەیە لاساییکردنەوەمان هەیە لاساییکردنەوە دووبارەکردنەوە زاناکان کەەوە سەرەتا زانەکانی دەروونناسی توێژینەوەیان لەسەر کێ کردو توێژینەوەیان لەسەر ئاژەڵ کردووە وایان لەو ئاژەڵە کردو شتێ فێر بەچی بە لاساییکردنەوە شتەکان لە بەردەمی کردو لە بەردەمی کردو جا چ ئەگەر مرۆڤ بێ هەمان پەروەردە و هەمان شێوازی ماڵەوەیە ئەیباتە دەرەوە ئەو مناڵە. زۆر باشە زۆر کات لە گەورە بوون ئەکەوین. ئەڵێن یاخود بێهێزە بین ئەڵێن ئەوانە هێزمان بۆ دروستەکە یان نەبوو نەبین ئەڵێن ئەو نەبوونەوەمان لێکە داهێنانێ بکەین یاخود زۆر بابەتی تر خەفەتەکان وامان لێکە لە خۆمان تێبگەین یاخود ئینسانە خراپەکان کە بەریان دەکەوین وامان لێکە ئەزمون وەرگین لە لە چۆنێتی ناسینی کەسەکان چی بکەین لە بری تازە ئێمە گەورە بووین باوە بدەین بۆ مناڵەکانمان چی بکەین بە باشترین فلتەر و پێوەرە ئەو مناڵەی لە یەک ساڵەوە تا یاخود لە شەش مانگەوە تا پێ ساڵ ئەو فلتەرانە چین کەسایەتیەکی باشیان لا دروستەکە یاخود ئەو ڕێنمایانە یاخود نازانم ئەو ئەو تەندروست پەروەردەکردنەی مناڵ چی بکەین؟ بەهێزێکە بەهێزەکە سەرەتا ژیان لە چیەوە فێرەبی ڕاستە پەروەردە ڕۆلێکی زۆری هەیە بەڵام لەوانە فێرەبیت ئێستا هەرچەنێ من بڕوانامەی بەرزتریش بەدەست بێنم بەڵام جاری وایە بڕوانامەکە فێرم ناکە ئەزمونونەکە فێرمەکە هاوڕێی خراپەکە فێرمەکە بۆ نمونە مناڵەکە چەنێ پێڵێ ئەمە مەکە ئەوە مەکە لەگەڵ ئەو هاوڕێ مەڕۆ بە قسەت ناکە بەڵام کاتێک کە خیانەتێکی لەگە غەدرێکی لەگە ئەو کات وانە فێر بێ هەنێ شت هەیە لە ژیانە حەقی بە پەروەردە نیە بەڵام وەکو پێم وتی بۆ نمونە کاتێک کە براوردی ناکەی کاتێک کە خۆشیت ئەوێت خۆشەویستیکی یان چۆنە لێ پڕ بەدڵ خۆشت ئەوێ پڕی ئەەکەی لە خۆشەویستی لە ناخی و خۆشەویستی دەکەی متمانەی بەخۆی بە کاتێک کە مرۆڤش متمانەی بەخۆی بوو لە گەورەبوونیشا لە کاتی هەرزەکاریش تا ڕاددەیەکی زۆر چۆنە لێی بیکە بە هاوڕێ مناڵەکەت بکە بە هاوڕێ تاکو قسەت لا بکە تاکو لێت وەرگرێ ئێستا زۆر جاگە تێبینی بکەی مناڵ ئامۆژگاریەکانی دایک باوک هەمووی لەبەر کردووە ئەرێ ئەزانم ئەزانم بەراورد مەکە لەگەڵ فلان کەس بەراورد مەکە لەگەڵ فلان کەس فلان کەس ئەو شتە هینترە ئەزانم فلان کەس ئەوای لێ کردو بۆ لەبەرێک هەمووی چۆنە لی ئامۆژگاریەکان سنووردارە لە لای زۆر دایک و باوکان تازە ناکرێتەوە بە هەمان شێوە فەسێرەکەی نرخەکەی کەم بێتەوە ئامۆژگاریش کاتێک کە دووبارە بوو نرخەکەی کەم بێتەوە فکاتێک کە متمانەیەکی زۆر زۆر ئەدەی بە مناڵەکە دڵنیا بە لە کاتی گەورەبوونە بەهێز ئەبێ ئەوەی یەک 50 لە سەتیشی ئەکەوێتە سەر چی ئەو شتانی کە بەسەرمان دێت وردە وردە مرۆڤ فێرە بێت. بەڵێ مامۆستا پێم خۆشە زیاتر لەسەر بابەتی دەروونی بمێنینەوە ینی بووی کەوا ئەو ترسە نەبێت لە نێوان منداڵ و دایک و باوکەکەیا زۆر جار ینی ئەو ترسە بێتە هۆکارەوەی کەوا زۆر شت هەیە کە ئەو منداڵە بەسەری هاتووە نتوانێت باسی بکە بۆ دایک و باوکەکەی و دواتریش بێگومانە گەر باسی نەکا ناتوانێت چارەسەری بکە و کێشەکە گەورە ئەبێتەوە چۆن ئێمە وا بکەین کەوا ئەو ترسە نەمێنێت و کاتێکیش کە خوا نەخواستە ئەو منداڵە ڕووبەڕووی شتێکی ناخۆش بۆوە تاکو چەند پێویستە دایکان و باوکان بە دڵێکی فراوانەوە گوێی لێ بگرن و ئەو کێشە و گرفتەی بۆ چارەسەرکەن بۆی نەبێتە تراما چونکە زۆر کات ئەم بابەسانە کە کۆ ئەبێتەوە بێتە گرێکی دەروونی یاخود بێتە تراما و لەگەڵ ئەو منداڵە ئەمێنێتەوە و ڕەنگە لە داهاتووە کێشەیەکی دەروونی گەورەی بۆ دروست گەورەتری بۆ دروستە ئەو کات چارەسەری قورسترە بێت ئەزان چۆن زۆر زۆر دایک و باوک هەیە پەروەردەی دایک و باوکی دووبارە کاتەوە پەروەردەی دایک و باوک ئەوە یەکەم یەکەم هەڵەیە من ئاوها گەورە بوومە من بۆ نمونە بەلێدان گەورە بوومە باشە بەلێدان گەورە بوویتە ئەنجامەکەی چییە لێدان تەنها چۆنە لێ مناڵ ئەترسێنێ لە کاتێکە کاتێکی دیارێکە ئەترسێنێ بەڵام سێرەکەی دووبارە هەڵەکە دووبارە کاتەوە بۆ لەبەریکەوە تۆ کێشەکە چارەسەر نەکردووە بۆ کاتی چۆنە لەی وەک دەرمانێک بۆ شتێکی کاتی بەکاری ئەهێنی چارەسەری کێشەکەت نەکردووە چۆن بتوانانی نەترسێ وەک وتم متمانەی کاتێکە بە خۆت و مناڵ کە چەنێ لی بدەی ئەوەنە مناڵێکی ترسنۆکە بێ کاتێک کە ترسنۆکە بێ ئۆتۆماتیکیەن متمانەشی بەخۆی نامێنێت. ڕاستە کەواتە ینی مامەڵەمان چۆن بێت کاتێک کە ڕووبەڕووی شتێک بوونەوە بابەتێک بوو کە کاریگەری لە دەروونیان کرد تاکو چەند پێویستە ئێمە ئارام ینی هێمنیان کەینەوە بۆی ئارام بنەوە و هەوڵدەین کێشە دەروونیەکانیان چارەسەر کەین چونکە لە ئێستایا تۆزێک هەرچەند ینی خەڵکی وشیار بوونەتەوە خێزانەکان دایک و باوکان وشیار بوونەتەوە بەڵام تاکو ڕادەیەک لەسەر بابەتە دەروونیەکان زۆر ڕەنگە زانیاریان نەبێت گەر هاتوو تووشی کێشەیەک بن و کاریگەری لە دەروونی ئەو منداڵە کرد و و نیشانەکانی لە منداڵەکەیا دەرکەوت چۆن چارەسەری بکەن؟ ڕاستەکەی خۆی دایک و باوک هەردووکیان ینی پێش ئەوەی کەوا زەواجکەی بەڕاستی گرنگە کتێب بخوێنیت لەسەر چۆن پەروەردەی مناڵ فە ئەو شتە زۆر زۆر دەگمەنە ئەو شتە ئەڵێن چی ئەڵێن ئاساییە پەروەردەی مناڵ هیچ نییە بەسەوە مناڵەکە بێنێت و تەواوتر وردەوە لەگەڵ ژینگەکە ئەگونجێ ئەمە یەکەم شت وات لێکات تووشی کێشە ئەبی دوو مناڵ بۆچی ناتوانێ قسە لە لای دایک و باوکی کات چونکە ئەزانێ کاردانەوەی دایک و باوکی چییە بۆ نمونە لێی توڕابن زۆر مناڵ هەیە بۆ نمونە تووشی کێشەیەکە بێت تووشی هینێک بێ ناتوانێت لە لای دایک و باوکی باسی کە فە ئەمە ئەسڵەن خۆی کێشەی بێت چارەسەر بکرێت. مناڵ کاتێک کە بۆ نمونە وتت پرسیارەکەتەوە بوو کە چۆن وای لێکەی لێ نەدرێ یاخود کاتێک کە تو ڕوبەڕووی سەدمێکی نەفسی ئەبێتەوە ئێمە چۆن چارەسەری ئەو کێشەی بکەین چۆن لەگەڵیان مامەڵە بکەین لەو کاتەیە؟ بۆ نمونە سەرەتا ڕاستەکەی زۆربەی کێشەکە لە لای کێ لە لای دایک و باوکەکەیە بۆ نمونە ئەگەر بیتە واقع لەوانەیە دایک و باوکەکە بۆ نمونە لەوانەیە پەروەردەیەکی چۆنە لی نازێکی زۆر زۆر پێدرا وای هاتووە کەسێتێکی وا لاوازی لێدە ئەخە چونکە مناڵ ئەگەر بەو ڕادەیە ترسنۆک بێ واتە خەلەلەکە لە دایک و باوکێتی وای لێ کردووە زۆر زۆر ترساوە فە ئەبێ سەرەتا دایک و باوکەکە چارەسەر کەی ئەو کات چونکە کاتێک کە مناڵەکە پێی ئەڵێ بەسەر ئەڕوا بۆ لای دایک باوک هەمان کاردانەوەی ئەبێ لەوانەیە ترسی زیاتری هەبێ ڕوا بکە زۆر جار کێشەکە چارەسەر ناکەن دایک باوکەکان. زۆر باشە نازانم من کۆتا پرسیاری خۆمەکەم و لە مێشکما زۆر ئاڵۆز بووە ئەمەوێت بزانین و بینەرانیش بزانێت مناڵ کام لایەنەی بەهێزترە بۆی ئێمە ئیش لەسەر ئەو فاکتەرە بکەین بۆ نمونە ڕۆحی بەهێزترە یاخود ئەقڵی یاخود دەروونی یاخود جەستەیی بۆی ئێمە بتوانین لەو ڕێگەیەوە بۆ نمونە سەتا چەند بدەینە ڕۆحی سەتا چەند بدەینە دەروونی سەتا چەند بدەینە مێشکی بۆی پەروەردە و فێرکردنەکەی تەندروست بێ. پرسیارێکی جوانە بەڵام هەمووی تەواوکەری یەکترە هیچی نابێت جیاکەیتەوە لە هیچی تواناکانی لە ڕووی جەستەیەوە لە ڕووی دەروونی لە ڕووی سۆزداریەوە لە ڕووی عاتفیە لە هەموو ڕووەکانی تەواوکەری یەکتریە فئەگەر بێت و بتانی گرنگی بە هەر هەمووی چۆن ئەتوانی بیناسی مناڵ بەت چۆن ئەتوانی کاتێک کە یاری لەگەڵەکەی کاتێک کە یاری لەگەڵی مناڵەکەت ئەناسی مناڵەکەت ئایا گۆشەگیرە مناڵەکەت ئایا لایەنی چۆنە لێی سێرەکەی لە یاریەکەیە توندوتیژی بەکارەهێنی بۆ ئەبێ ئەوە چۆنە لێی بەخۆتا بچیتەوە وەکو باوکێ ئەیناسی ئەو مناڵە چۆنە هەتاکو بەخۆتا بچیتەوە و چارەسەریکەی بۆ نمونە هەنێ جا مناڵ هەیە ناتوانێ یاریکە لەگەڵ چەند مناڵێ ئەوە واتا گۆشەگیرە. بەڵێ مامۆستا لە کۆتایی شتێکت مابێ فەرموو. زۆر سپاس بۆ ئێوە زۆر سپاس بۆ کەناڵەکەتان و ئەم پرۆگرامانە زۆر زۆر گرنگە لەلایەنی پەروەردەی من شخصیەن زۆر گرنگی پێدەم بەڵام ڕاستە هەنێ جا کەسانێکی ئەڵێ ئەم زیاد گرنگی پێدانە چۆنە لی کاریگەری هەیە لەسەر مناڵەکە کاریگەری نییە من ناڵێم ناسی زۆر زۆر بدە بەڵام ئەبێ بزانی بۆ ئەم سەردەمە بە چ شێوازێک مامەڵەکە چ شێوازێکی پەروەردە بەکارهێنی تاکو مناڵەکە تەندروست بێت چونکە خۆتان نەزانن جیاوازە پەروەردەی ئێستا لەگەڵ پێشوو زۆر زۆر جیاوازترە. سپاس بۆ ئێوە. دەست خۆش مامۆستا سپاس ئامادەبن سپاس بۆ هەموو زانیاریەکان. سپاستانەکەمان. بەڵێ بەڕێزان بەردەوامین لەگەڵتان ئێستاش بابەتێکی ترمان ئامادەیە کچێکی شێوەکار باسی شێوەکاریەکە.